علی کرکوک سبارەت بە دۆخی پێشمەرگەیەکی بریندار بە ناوی محەممەد تاهیر کەماوەی حەومانگا بەهۆی بەرکەوتنی گولەیەك بەسەری و سەردانیکردن و بەدواداچوونی ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکان و نوێنەرانی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق و وەفدێکی وەزارەتی پێشمەرگەی کوردستان بە نوێنەرایەتی وەزیری پێشمەرگە لەگەڵ ڕێبوارتەها ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق سەردانی ئەو پێشمەرگە برینداریان کرد. لە لێدوانێکشیدا بۆ کەناڵی کەرکوک نوێنەری وەزارەتی پێشمەرگە ڕایگەیاند بڕیاریان داوە بە مەبەستی چارەسەرکردن ئەو پێشمەرگەی و 32 پێشمەرگەی دیکەی بریندار ڕەوانەی نەخۆشخانەیەکی تایبەت لە دەرەوەی وڵات بکەن. هاوکات داوەشی لە پێشمەرگە بریندارەکان کرد سەردانیان بکەن. ئێستا ئێمە سەنتەرێکی پێشکەوتو هەیە لە ناو شاری ئەسینای پایتەختی یۆنان. پێشتر دژنێکی خۆمان سەردانی کردوون و تەقریبەن شێوە عەقدێک شێوە هینێک هەیە لە بینمانە کە ئینشاڵا لەم چەند ڕۆژەی داهاتووە ئەم بریندارە بنێرین بۆ ئەوێ 33 کەسن بیانێرین بۆ ئەوێ. وە من لێرەوە وەعد بە کەس و کارەکەی دەم ئەگەر عەمر باقی بێ ئینشاڵا لەم چەند ڕۆژی داهاتووە لەم دە ڕۆژی داهاتووە بیانێرین بۆ ئەوێ. و باسی ئەوەشیان کرد کە مەصرفاتێکی زۆریان کردووە بۆ عیلاج و بۆ دکتۆر و ئەوانە. و وەعدی ئەوەشم پێدان کە چی مەصرفێکیان کردووە بە پێی وەستۆڵاتەکان بۆمان بنێرن هەمیان بۆ جێبەجێکەینەوە ئینشاڵا.